مەلاعەلی کەڵک لە سعودیە گیراوە پۆلیسی مەدینا بە ڕووداوی گوت لەسەر ئەوە گیراوە خەڵک فریو دەدا خەریکی شەعوەزەیە زیارەتکار چوونەتە مزگەوتی پێغەمبەر مەلاعەلی لەوێ بووە پێی وتوون هەر کەس نابینێ قاچی نییە بڕوا لەبەر نەخۆشی دەستی لە خۆی بەرداوە بەخۆم بڵێن چاکی یەکەمەوە عەلەمی تیاناهێڵم پۆلیسی مەدینە دەڵێ گیراوەکە عەلی مەحموودە تەمەنی 50 ساڵە مەلاعەلی کەڵک ماوەیەکە بە سەفەر چووەتە وڵاتانی کەنداو لە شاری مەدینە پیاوێکیان بۆ هێناوە عینەکێکی ڕەشی لە چاودایە دەڵێ مامە لە کەیەوە نابینی کابراڵێ قوربان دە ساڵە مەلاعەلی عینەکەکەی لە ئەبا دەست بە دەمی خۆی ئاکا پڕیەکا لە تف کە تفیلیەیە ئەیکا بە چاوی کابرایە دوایی ئەڵێ وەزعی چاوت کووە دوو پەنجەی بۆ بەرزەکاتەوە ئەپرسێ ئەمە چەندە یاوەکە ئەڵێ دوو ئەم جارە پێنجی تری لۆ هەڵ دەبڕێ ئەڵێ ئەدی ئەوە کابرا دڵی پڕ بووە ئەڵێ پێنج پەنجەیە مەلاعەلی داوای سەڵەواتی لێەکە ئەڵێ دەبڕۆ هیچ ناکە بەو چاوە مەستانەت کێت حەزنەیە سەیریکە لا ئیماراتیش مەلاعەلی دەرکەوت لە ناو خوشترایە باسی مبارەکی میزی خوشتراکە دەڵێ شیفایە قاپێکیان داوەتێ لە پشتەوە ئەیبا ئەیخاتە بنی حوشترەکە دەسیشی پیاهێنێ حوشتر لە فیکەی خۆی تێگا بۆی پڕەکە لە میز مەلاعەلی دۆلکەیەک شیر تێقەڵی میزەکە کا بەسەری خۆیەوە دەنێ تا چۆڕی لێبڕێ هەموو میزەکە ئاخواتەوە الحمد لله الذي سقاني واجعلني من المسلمين وهذا هو سنة النبي صلى الله عليه وسلم ربنا قول